لە یەکەم تەوەرمان ئەمانەوێت باسی بەشێکی گرنگی جەستە بکەین کە ئێستا بەداخەوە لانێ زۆرێک لە هاووڵاتیان پێویست کات کە زۆر زیاتر ئاگاداری خۆیان بن چونکە هەندێک جار هەندێک نیشانە هەیە لە جەستەمانە هەستی پێکەین بۆ نمونە وەکو ئازار بە تایبەت ئەم ئازارە ئەگەر لە ناوچەیەک گرنگ وەکو مەمک لە جەستەیا بێت بێگومان پێویست دەکات تۆ هەم سەردانی پزیشکی بۆ بکەی هەم زۆر جار ئاگاداری زیاتر تەندروستی خۆت بیت هەر بۆیە ئێمە لە تەوەری یەکەمی ئەمڕۆمان قساکەین لەسەر ئازارەکان لە مەمک جا زۆر جاریش بابەتەکە لانێ تەنیا ببەسترێتەوە بە ڕەگەزی مێینە بەڵام ئێمە بینین هەرچەند بە خۆشحاڵیەوە لەوانەیە لە ناو پیاوان ئامارەکان زۆر کەم بێ بەڵام هەر ئەوترێت کە گرفت لە مەمک لە پیاوانیشا ڕوو ئەدا تەنانەت ڕێژەیەکی کەم شێرپەنجەش هەیە لە پیاواندا ئێمە ئەمانەوێت ئەمڕۆ ئەسڵەن بۆ بەو قۆناغە مەترسیدارە بگا ئاری زۆر جار ئەکرێت لە قۆناغێکی زۆر زۆر سەرەتایی بە هەندێک پشکنین بە هەندێک با بڵێین گۆڕانکاری لە ژیانە تۆ بتوانیت بە بەم گرفتە بگریت بۆی کە ئەسڵەن نەبێ بە کێشەیەکی درێژخایەن لەگەڵت بمێنێتەوە جا بۆی کە چۆن ئەم نیشانانە لە خۆمانا بناسین چۆن ئاگامان لە تەندروستی خۆمان بێ با بڕۆینە لای بەڕێز دکتۆر نەریمان محەمەد پسپۆڕی نەخۆشیەکانی نەشتەرگەری مەمک لە لامان ئامادە بن بەڕێزیان. دکتۆر گیان فەرموو. بەخێر بێ دکتۆر گیان. بەخێر بێ دکتۆر گیان بەخێر بێ سەرچاو. خۆشحاڵم بە ئامادەبوونت. سەرچاو باشیش زۆر بەخێر بێ دکتۆر گیان. سپاس دەکەین دکتۆر. ئەمانەوێت لەسەر ئازارەکانی مەمک قسە بکەین، زۆر جار بەتایبەت ئەمە لە خاتوونەکانا هەیە لایەکیان تەشەنوجەکات، جوڵەیەکی نائاسایی ئەنجامەیەن بە دەستەکانیان، لەمفە گرێکانیان ئیلتهاب ئەبێت، زۆر جار ئەترسن ئەڵێن نەکا پەیوەست بێت بە تەندروستی مەمکیانەوە. یەکەم جار هەر بەڕێزت پێمان بڵێ ئازارێک کە تایبەت بێ بە مەمک چۆنە و چۆن ئەو خانمە پێی بزانێت کە ئەمە تایبەتە بەم وێشە لە جەستەی؟ بەڵێ. ئەسڵەن خانم نا پیاوانیش هەندێک جار گرفتیان بۆ دروست دەبێت. بەڵێ بەینتان باش و بەیانی بینەرانتان باش. لە ڕاستیدا ئازاری مەمک یەک لە باوترین نیشانەکانی کێشەکانی مەمکە لە ئافرەتاندا لە پیاوانیشدا تەبان هەیە بەڵام کەمە. بە پێی ئەو ئامارانەی ئێمە زانین 70% ئافرەتان لە ژیانیان تووشی ئازاری مەمک دێن. سا حەفتا؟ 70%. ڕێژەکە زۆرە. 70% بەڵام ئەو 70% جۆری هەیە و بابەتی هەیە. ئەوەی جێگەی خۆشحاڵیە کە گرنگە بۆ خانمانەوە بزان کە شێرپەنجەی مەمک یەک لە نیشانەکانی ئازاری مەمک نییە. ئازاری مەمک لە شێرپەنجەی مەمکا 2% تا 7% یعنی 5% کەمترە. ئازاری مەمک پەیوەندی بە شێرپەنجەی مەمکەوە بێەوە ئەسان نەترسێ گەر ئازارێک هەبوو بەڵێ بڵێ بابە چێ. بە شێوەیەکی گشتی ئێمە ئەڵێن ئازاری مەمک ئەگەر هەتبوو شتێکی دڵخۆشکەرە پەیوەست بە شێرپەنجەوە کەمتر پەیوەندی بە شێرپەنجەوە هەیە. دکتۆر زۆر جار ئەم ئازارە بۆ نمونە بێت تۆ گرێیەک ئەو کەسە بەردەستی بکەوێت ئەمە ئازارە لە خۆیەوە بۆ نمونە وەکو بەشێک لە ماسولکەکەی ئازاری هەبێت چۆنە ئەمە؟ بەڵێ ئێستا گەر ئێمە وەکو زانستیانە باسی بکەین سەدا وتم 70% تووشی ئازاری مەمک دێن ئازارەکانی مەمک ئەکرێتە سێ بابەت سێ جۆر جۆری یەکەمیان cyclical ی پێڵێن واتە ئەو ئازاراین پەیوەستیان بە سوڕی مانگانەی ئافرەتانەوە هەیە کە ئەوە ئەکا 2 لەسەر 3 ئەو ئازارانەی کە ئێمە ئەیبینی 1 لەسەر 3 ئازارەکانی کە بریتیە لە ئازاری non cyclical ی پێڵێن ئەوانەی پەیوەندی بە سوڕی مانگانەوە نییە ئەمە دوو. ئەمە لە چ قۆناغێکە یان لەبەر چیت لانێ ڕووبا؟ بۆتی باسەکەم بەسی بەشی سێیەمیان ئەو ئازارانەن کە ئەسڵەن پەیوەندیان بە مەمکەوە نییە وەکو وایە کە لە مەمکا بێت بەڵام پەیوەندیان بە مەمکەوە نییە ئینجا ئەوانە بێ یەکە یەکە ئەمە شی بکەینەوە باسی بکەین وەکو ئازاری سوڕی مانگانەی پێڵێن cyclical ی پێڵێن ئەو ئازارە بە شێوەیەکی گشتی هەفتەیە دە ڕۆژ ئاوا پێش هاتنی سوڕی مانگانە دەست پێکا و دوای چوونی سوڕی مانگانە تەواوە بێ خۆی ئەم ئازارە زۆر زۆر باوە و ینی بە تایبەتی لە تەمەنی کە سوڕی مانگانیان هەیە ئەو ئازارە بە هەر جۆرێک دێت هەستەکە ئازار هەستەکە سووتانەوەی هەستەکە قورسیە. هەستەکە گرژبوونە، توندبوونە، ئەوانە هەموو دەتوانی هەست پێ بکات. ئەم ئازارانە بە شێوەیەکی گشتی لە پەیوەندی بە هۆرمۆنەوە هەیە. بەرزبوونەوەی ئاستی هۆرمۆنی ئیسترۆجین لە لەشی ئافرەتە لە کاتی پێش سوڕی مانگانە وا ئەکات کە ئەو ئازارە دروست بێ و پرۆجسترۆن کەمە بێتەوە هۆرمۆنی ئافرەتانەن ئەو ئازارە دروست دەبێت. ئینجا ئەو کەسانەی لەوانەیە ئەو هۆرمۆنە هۆرمۆنی ناوەخۆیە لە ئافرەتا دروست دەبێ ئەو کەسانەی کە هۆرمۆنیش وەرەگرن بۆ هەر سەبەبێک بۆ هۆرمۆنی ئافرەتانە ئەوانەش ئەگەری ئەوەیان هەیە لە نەتیجەی بەکارهێنانی ئەو هۆرمۆنانە تووشی ئەو ئازارە بێن ئەو ئازارە لەوانەیە جارێ ڕووبدات 30 ئەو جارە ئازارانە جارێ دوو جارە و خۆی ئەڕوات بەڵام 60ی دووبارە ئەبێتەوە جارێ دوو ساڵێ دوو بەردەوام ئەبێ زیاتر ئەو ئازارە لە کاتێک دەست پێکا لە سەرووی سیەوە زیاتر دەست پێکا هەندێک هەیە لە مناڵتر ئەو ئازارە هەندێ جار توندتریش ئەبێ لە نێوان 40 و بۆ 50 پێش کۆتایی هاتنی سوڕی مانگانە کە ئافرەت لە دەرەچێ لە سوڕی مانگانە و سوڕی مانگانەی نامینێ شێوازێک لە تێکچوونی هۆرمۆنەکانی لا دروست دەبێت کە ئەو تێکچوونی هۆرمۆناتانەی لا دروست بوو بەرز و نزمی بوو ئەو ئازارە دروست دەبێت. لە کاتی دووگیانیشا بە هەمان شێوە تووشی ئەم حاڵەتە نابێت؟ زۆر ڕاستە زۆر ڕاستە لە کاتی دووگیانیا هەم بە بۆنەی دووگیانی لەبەرئەوەی هۆرمۆنی ئیسترۆجین زۆر ئەبێ سنگی ئافرەت یەکەم نیشانەی دووگیانی لە ئافرەتە هەستکردنە کە سنگ زۆر توندە ئەوە نەتیجەی کۆبوونەوەی ئاو گرژبوونی مەمکە و ئاوسانیەتی لە دووگیانە لە شیردانیشا هەر هەیە لە شیردانیشا بە هەمان شێوە ئیسترۆجین بەرزە و هەندێ جار لە شیردانیشا لەبەرئەوەی شیری تیا کۆ بێتەوە ئەوانە هەر هەموویان شتی فسیۆلۆجین و تەبیعین زێدە لە پێویست ئازارەکە هەیە و زێدە لە پێویست هۆرمۆن بەرزە ئەوانە جێگەی مەترسی نین بە شێوەیەکی گشتی و دوای لێکۆڵینەوە و پشکنین ئەگەینە نەتیجە کەوا پرسین لە نەخۆشەکە نیشانەکانی چۆنە و کەی دروست بووە و چۆن دروست دەبێ و چەند بەردەوامە بێ و پشکنینی بۆ بکەین دواوەی سۆنەر و ئەشعە و شتی بۆ بکەین یەکلا بێتەوە کە ئەو ئازارە ئازاری سوڕی مانگانەیە و پێویستی وەک وتم خۆی لە خۆیدا ئەڕوات 30% هیچ پێویست بە هیچ جۆرە عیلاجێک ناکا بەڵام بەشێکیان پێویستیان بە هەندێ چارەسەرە و پێش چارەسەریش پێویستیان بە هەندێ ڕێنماییە و ئامۆژگارییە. باشە هەندێک کرداری کە باسیەکەی مەسەلەن دووگیانی یان شیر پێدانی سروشتی ئەمانە ئازارەکەی بۆ دروست ئەکا دکتۆر؟ شتێک هەیە بەری پێ بگرێ بۆ نمونە خانمێک ئەزانێ ئیتر چەند مانگێکی تر ڕەنگە منداڵەکەی لە کۆرپەکەی لەدایک بێ و بکەوێتە سەر شیرپێدانی سروشتی ئەم ئازارەش لە شیرپێدانی سروشتیا وەکو جەنابت باسیەکەی هەر ئەبێت شتێک هەیە مەسەلەن دەرمانێک شتێک هەیە بەکاری بێنێ بۆی تووشی ئەو ئازارە نەبێت بەری پێ بگرێ یان بە سروشتی تێپەڕێ؟ بەڵێ ئێمە بە شێوەیەکی گشتی ڕێنمایی لە دەرمان زیاتر بەکاردێنین ڕێنمایەکان چیە بە ئافرەت ئەڵێین چی بکا و چی نەکا بە شێوەیەکی گشتی پێی ئەڵێن ستیانێ لەبەر کە کە ڕێک و پێک بی بۆ مەمکی یعنی ستیانێکی زۆر تەسک لەبەر بکات ئازارەکەی هەرەبی کەڵکی نابی یان زۆر شل بێ زۆر شلیش هەر بە کەڵک نایەت لە پێیان ئەڵێین کەواتە ستیانیش دروستیەکە ئەواز بەڵێ ئەوەی بە تایبەتی کە تەلی تایە ئێمە پێمان وایە ستیانێک کە تەلی تیابی بەکاری نێنی باشترە بێتەل باشترە و حەجمی خۆی ئێمە بەنسبەت ئێمە حەجم و شکلی خۆی ئێمە زۆر ئافرەتە بینین کە ستیانەکەی ئەوەنە تەنگە بەشێکی لەم لاوە دەرچوە بەشێکی لەم لاوە دەرچوە لە ژێرەوە دەرچوە ئەوە ستیانی تەبعی نییە کەپی پێڵێن ینی لە کەپەکە بێ یەکسان بێ بە سنگی ئەو ئافرەتە بچووکتر نەبێت زۆر گەورەش نەبێت کە هیچ دەوری نەبێت اینجا زۆر شتەیە زۆر ڕێنماییە مەسان ئەو شتانی کە لێی دوورکەویتەوە چاڵا دکتۆر هەر لە ستیانە بمێنەرەوە خەجاڵەتم بەو پرسیارەش بکەم لە وڵاتانی ڕۆژئاوا زۆر ئەم بابەتەمان بینی ینی وای لاتۆ هەر ستیان ناکەن لێیان ئەپرسی ئەڵێی بەشێکە لە کلتور ئەوە باسی کلتور ناکەین ئێمە بەڵام هەندێک جار باسێکی لایەنی تەندروستی شێکەن ئەی نەبەستنی ستیان باشترە لە بەستنی نا شتێک نییە باش و خراپ بێت. ئەوەی کە ئافرەت پێی مرتاحە ئەوە باشە ئەگەر ستیان نەبەستێت زۆر ئاسایەکی تایە بەڵام بۆ ئێمە باسی ستیانەکەین بۆ کەسانی کە ئازاریان هەیە ئەگەر نابی بەستێنەی بەستێ نە شێرپەنجە زیادەکە نە پەیوەندی بە شێرپەنجەوە هەیە و شتێکی شەخسیە تایبەتە بە شەخسەیە لەبەریەکە لەبەری ناکە زۆر ئاساییە. درێژمەودادا نابێتە هۆی ئەوەی کە نەبەستنەکەی شێواز و با بڵێین فۆڕمی سینگ و مەمک لە خاتوونەکە تێکبات؟ بە شێوەیەکی گشتی ئەوە هەیە ئەڵێن مەسەلەن ئەگەر ستیانە بەستێ زیاتر ئەگەری ئەوە هەیە پێڵێن drooping مەمکی دابکەوێت بەرەو خوارەوە گۆی مەمکی بەرەو خوارە دێت داکەوێت ئەو ئەو عیلاقی بەو شتەوە هەیە ئەوە پەیوەندی بۆ هەیە ئەمە لایەنە با بڵێن جەستەیەکەی و ئەو شێوازی سینگ مەمکەکە جا ئێستا با بێینەوە سەر تەوەرەکە ئەوەی کە بەڕێزت دوتت دوتت کاتت ئەوەی کە ئەسڵەن چۆن هەڵبژێردرێت ستیانیش ئەتوانێت هۆکار بێ بۆی کە ئازار دروست بکات لە خاتوونە باسی هەندێک لە ئازارەکانت کرد وتت نە پەیوەندی بە سوڕی مانگانەوە هەیە پەیوەندی بە با بڵێن هۆکارێکەوە نییە. جۆری دووەمیان پێڵێن non cyclical ئەوانەی پەیوەندی بە سوڕی مانگانەوە نییە ئەوانە بابەتی بوونی هۆکارێکی وەکو نەخۆشی وایە پێ بڵین لە کاتێکا کە گرێیەک هەبێ لە مەمکیا بوونی کیس لە مەمکە بوونی ئیلتیهابات لە مەمکە بوونی ئیلتیهابات لە ژێر باڵا ئەوانە لەوانەیە هەر هەمووی وەکو وشتشمان بەشێکی کەمیان کە زۆر زۆر کەمە شێرپەنجەیە هەروە بەکارهێنانی هۆرمۆنە ئەوانە هۆکاری ئازار دەبن ئەمانە لە شێوەی سوڕی مانگانە نایەن یعنی وەکو بڵێ هەفتەیە پێش سوڕی مانگانە بێ و سوڕی مانگانە کە تەواو بوو بڕوات ئەوانە هەر کاتێک ڕوەدا و هەموو کاتێک ڕوەدات ئەو ئازارە لەوانەیە هەر بەردەوام بێ ماوەیەکی زۆر لەوانەیە پچڕ پچڕ بێت و بڕوات ئەو ئازارانە دوای لێکۆڵینەوە و پشکنین و سۆنار و هەندێک جار ئەشعەی مەمک و هەندێک جار بەرەو MRI یە ڕۆین و زۆر هەندێک جاریش پارچەی لێ وەرەگرین دوای دەرکەوتنی هۆکارەکە ئەبێ هۆکارەکە چارەسەر بکەین هۆکاری ئەو ئازارە چارەسەر بکەین ئەوانش بابەتی زۆر جیاوازن مەسەن بوونی کیس هەندێک جار کیسەکە ئێمە هەندێ ڕێنماییانە دێنێ مەسەن کەمکردنەوەی چا و قاوە و کۆلا و بیپسی و فانتا و ئەو شتانەی کە پەیوەندیان بە کافاینەوە هەیە بەروبوومی شیرەمەنی کەم کاتەوە زۆر مەترسیدارن دکتۆر؟ بەڵێ. ئەو کیسانە زۆر مەترسیدارن یانی خانم زۆر لێ بترسێ یان چارەسەری ئاسانە؟ نە بەخوا هیچ هیچ مەترسیدار نییە بەڵام ئافرەت مشکلەی ئافرەت لە چیدایە ئازار کە شتێ لە مەمکە بێ ئازار گەورەترین نیشانەیە لە هەر بەشێکی لەشە نەخۆش دێنێتە خەستەخانە هەتا ئازاری نەبێ نایەت زۆربەی کات کە ئەو ئازارە بی یەکسەر مێشکی ئافرەت بۆ چی بەخوا تووشی شێرپەنجە بووم کەوا نییە. چەندێ جارێک پشکنینێکی مەمۆگرافی بکات هەر بۆ تەندروستی خۆی دڵنیابوونەوە لە تەندروستی مەمکی با بڵێین؟ ئەمەش بە گوێرەی تەمەنە ئێمە ئەڵێین ئەوانەی لە سەرووی چل ساڵەوەن لە خێزانەکەیان شێرپەنجە نییە و هیچ شتێک نییە کە ئەگەری شێرپەنجە لەو ئافرەتە زیاد بکات دوو ساڵ جارێ باشە ئەوانەی مەسەن کەسوکاریان شێرپەنجەی هەیە یان زۆر کێشەی کەیان هەیە کە پەیوەستە بە شێرپەنجەی مەمک ئەوانە ساڵانە مەمۆگرام بکەن کافیە و بەسە اینجا ئێمە لێرەدا بەس مەمۆگرام بەکار نایەنین لەبەرەوەی ئەکرێ لێرە سۆنەریشی لەگەڵ دابنێین، سۆنەر و مەمۆگرام بە پێیەکەوە ئەگەری دەستنیشانکردن ئاسان ئەکات. باشە ئاری بەخوا ناو لەپی دەست مەخۆ ئەڵێن پارەی تێدە. ئەوە چەپە یان ڕۆ. ئەڕێ جا ئەبێ هەبێ تا خەرجی کەی. جا دکتۆر ئێستا بەڕێزت باسی کیستەکانت کرد ئەم کیستانە ئەگەر بەڕێزت پێمان بڵێیت کە ئاری باسی کەوتی بۆ نمونە هەندێک جار بە مامۆگرافی بەڕێزت وتت بە سۆنەر هەموو ئەمانە دەستنیشانەکرێ بەڵام ئێستا یا کیست یان شێرپەنجە ئێمە بابەتی خۆراک ئەوەی کە بەڕێزت وتت وتت چاو قاوە و کافێندارەکانی بۆ کەمەکەن لە لایەکی ترۆ ئێمە بیستومانە ئەڵێ بۆ نمونە قاوە بخۆنەوە بۆ شێرپەنجەی مەمک لە خاتونەکان زۆر باشە. بەخوا نازانم لە کوێ خوێنوتەوە کێ وا ئەڵێ. بڕواکە یای سەر مەڕ لانێ ڕیکلام بێ بەڵام ئا ئەمە وەکو خۆم بینیومە. ئەزانی چۆنە بەڕێزم. با من سەرچاوەکەش بزانم ئەگەر دۆزیمەوە فەرموو جەنابت. ئەزانی چۆنە ئێمە لە وێبسایت و لە سۆشیال میدیا هەموو شتێکمان گوێبیستە بین هەموو شتێ ئەوترێ. ئێمە بە چاوی خۆمان ئەبینین کە هەواڵێک دێت لە لای ڕاستی هەواڵەکە دنیا وێرانە لە لای چەپی هەواڵەکە دنیا شامی شەریفە هیچ عیبی نییە لەبەرەوە قسەکردن لە بابەتی علمی بە شێوەیەکی گشتی بۆتە ئەرکی هەموو خەڵک هەر کەسە و لە بەتایبەتی لە بابەتی زانستی قسە ئەکات بۆ خۆی قسە ئەکات و باجی لەسەر نییە قسەکردن باجی لەسەر هەر بەوەشە دکتۆر یانی ئێمە جەنابتان ئەهێنین یان بە ڕێ و پسپۆڕان نایەنین بۆ ئەمانە ڕێک کەینەوە بەڕاستی ئەمانە ڕەنگە نیگەرانی و قەلەقی بن یان خەڵک دوودڵ بێ لە وەڵامەکانی لە زاری جەنابتانەوە وەڵامە ڕاست و دروستەکان پێویست بۆ بە نسبەت خواردن و خواردنەوە ئێمە ئەڵێین ئەوەی کەم کەیتەوە ئەو شتانە بوو، هەروا بە شێوەیەکی گشتی بۆ قەڵەوی باش نییە، شیرنی و چەوری بۆ قەڵەوی باش نییە، ئێمە ڕقمان لە قەڵەویە، پێمان ناخۆشە، چونکە قەڵەوی پەیوەندی بە شێرپەنجەوە هەیە، ئەوانەی قەڵەون زیاتر تووشی بە هەموو جۆرەکانی شێرپەنجە دەبن، پێیان ئەڵێین بۆیە وەرزشکردن باشە، شەونخونی و نەخەوتن خراپە. قەلەقی و دڵەڕاوکێ شتێکی زۆر خراپە ئەو شتانە دوورکەونەوە جگەرەکێشان ئەمەش بابەتێکی زۆر گرنگە ئەویش شتێکی خراپە ئەو ڕێوە ڕێنماییەکانە ئەگەر سوودی نەبوو ئەو کاتە ئێمە مەسەلەن هەندێک دەرمانی بەسیت هەیە بەکاری دێنین evening primrose oil ە و ڤیتامین E یە و هەندێ جار ڤیتامین D یە و ئەو شتانە. ئەمانە هەر ڕۆژانە خاتوونەکان بیخۆن ڤیتامین دی ڤیتامین ئی ئەمانە هەر ئەتوانێ بۆیان باش بێ؟ ئەتوانن تیادی ئەتوانین من و تۆ و یەکیکە و یەکیکە بیخۆین. نا مەبەستم بۆ تەندروستی مەمک. بۆ تەندروستی ئا مەبەستم ئەوەیە ئەتوانین بیخۆین بۆ تەندروستی گشتی. کاکە ئەیڵێیتەوە جارێکی تر دکتۆر؟ ئێمە ئەڵێین ڤیتامین E یە و ڤیتامین D یە چونکە هەندێک جار ڤیتامین دی پەیوەند کەمی ڤیتامین دی پەیوەندی بە ئازاری مەمکەوە هەیە ئەویش لە بیخۆن ئەگەر ڤیتامین دی نزم بێت چونکە بەداخەوە زۆربەی زۆری خەڵکی کوردستان ئێستا ڤیتامین دیان کەمە نازانم من سەبەبەکەی نازانم بە جدی بەڕاستی نایزانم بەڵام کەمە بیخۆن باشە ڤیتامین ئی ئەڵێن سوودی هەیە ڤیتامین بی گروپی ڤیتامین بیەکان ئەڵێن سوودی هەیە چۆن سوودی هەیە ئێمەش نازانین کەس نازانین بۆ سوودی هەیە و چۆن سوودی هەیە ڤیتامین ئی بۆ سوودی هەیە و چۆن سوودی ئێمەش نازانین بەڵام ئەوانە بە کەڵک دێن هەندێ دەرهێنانی لە دەرمانیش وەکو ئاشاب و شتیوا ڕوەک evening primrose oil ی پێڵێن ئەتوانین بەکاری بێنین ئەوانە سوودیان بۆ ئافرەت هەیە هەندێک جار کە ئافرەت ئازارەکەی زۆر زۆرە و بە هیچ جۆرێ کۆنترۆڵ ناکرێ زۆر بە دەگمەن حەبێک هەیە تامۆکسفینی پێ ئەڵێین بەکاری دێنین بۆ ماوەیەکی کەم. بەڵام ئەبێ ئێوە ئێمە ئێمە بەڵێ دکتۆری تایبەتمەند لە مەمک نەک هەر کەسێ. نا مەبەستمە خودی خاتوونەکەش سەربەخۆ بەکاری نەهێنا. دکتۆری کەش نا دکتۆری کەش بۆی نییە ئەو شتە بەکار بێنێت ئەوەی تایبەتمەندە ئەتوانێت بەکاری بێنی شتێکی تر هەیە من بەداخەوە ئێستا زۆر زۆر کەم بۆتەوە لە کوردستان بەڵام لە دەرەوەی کوردستان بەکاری دێنین حەبێکە دانازۆلی پێڵین بەکاری دێنین بۆ ئازاری مەمک ئەوە زۆر کۆنە زۆر پێشتر بەکارهێنراوە بەڵام بەکارهێنانی باش نییە بۆ ئافرەت side effect ەکان و کێشەکانی کە لەگەڵێتی زۆر زۆرترە لەوانە مووی ئافرەت زیادەکا و بێتاقەتیەکا و وەکو ڕیش ڕیشی بۆ دێت و ئەو شتانە ئێمە زۆر دەمێکە وتومانە بەکاری مێنن ئەوەش نابێ بەکار بێت ئێمە بەکاری ناینین هیچ دکتۆر نەریمان هەندێک جۆری نەخۆشی تر هەیە ئازارێکی لە مەمکا دەرکەوێت ئەوەی باسم کرد دڵ خۆڕێک لەو مەنتیقەیە ئەوەی باسم دڵی بێژە بڵێ مەمکم ئێشێ ڕێک زۆر بابەتی تر زۆر نەخۆش کامانەن؟ ڕێک ئەو شتەی کە جەنابت باست کرد هەندێ جۆری تر هەیە ئەوەی سوڕی مانگانەیە ئەوەی سوڕی مانگانە نییە جۆری سێمیان دەرەوەی مەمکە دەرەوەی مەمک مەسان بوونی کێشە لە فەقەراتی مل لەوانەیە ئازاری عسەب و دەمارەکان بدات بێتەوە سەرسنگ شتێکەیە لە نەخۆشیەک هەیە فایبرۆمایەلجیای پێ دێن فایبرۆمایەلجیا ینی ئازاری ماسولکەکان و ئازاری فایبەرەکانی لەش ئەوانە لە تایبەتی لەوانەی شەکریان هەیە ئەوەش ئازاری سەر سنگ دروستەکە ئازار هەیە پێڵێن costochondritis هەوکردنی ئەو جومگەیەی نێوان کۆڵەی سنگ و پەراسوەکان هەندێک جار ئەوە ڕووەدات وەکو ئازاری مەمک وایە. هەوکردنی غوددەکانی ژێر باڵ کە جەنابت باست کرد لەوانەیە ئەو شتە دروست بکە ئینجا شتی کەش دێتە سەر ئەو بابەتە مەسەن هەوکردن و ئیلتیهابی سورێنچک لەوانەیە وەکو ئیلتیهابی مەمک دیار بێ ئازاری دڵ هەندێ جار وەکو ئازاری مەمک دیارە ئەوە بێ تۆ بە کۆکردنەوە و لێ دەرکردن شتەکان دیار بکەیت بزانین کامە خەتای کامەیە تەشخیص بکرێ باش بەڵام ئەبێ وانە هەموو لەکتر جیا بکرێت ئەی دکتۆر قەبارەی مەمک کاریگەری نییە لەسەر ئازاری مەمک؟ تەبعەن قەبارەی مەمک ڕاست دەکەی خاڵێکی مهمە قەبارە یەک لەو کێشانەی کە ئازاری مەمک دروست دەکات قەبارەی مەمک زۆر قورسە یانەوانەی کەسیان لەبەر ناکەن لە بەشی دەرەوەی سەرەوەی مەمک ئازاریان دەبی ئێمە کلکی مەمکی پێڵین ئەگزلەری تێڵ پێڵین لەوێوە لەو چارەکەی دەرەوەی ئازاریان دروست دەبێت لەبەر قورسایی مەمکەکە دروست دەبێت جاری وا ئازاری ملیشیانە بێ ئازاری شانیشیانە بێ ئازاری پشتیشیانە بێ قورسی مەمک ئازار دروست دەکات ڕێک ئەوەش ڕاستە. زۆر باش جا دکتۆر ئێستا بەدەر لەوەی کە بەڕێزتان و هاوکارانی بەڕێزتان لەم پسپۆڕیەیە بەردەوام ئەڵێن بە خاتوونەکان ئەبێ خۆیان پشکنین ئەنجام بن ئەو بابەتی مامۆگرافیە ئەبێ بەلانی کەمەوە دوو ساڵ یان ئێستا بە پێی تەمەن ساڵی جارێک ئەنجامی بن هەندێک جار لانێ ئێوە تر دەستنیشانی کەن بۆ کامیەک لە کەسەکان ئەبێ هەر ئەسڵەن زووتر لە تەمەنەکانە ئەنجامی بن ئەمانە بەڵام لەگەڵ هەموو ئەمانەیە هەندێک جاری تر خۆت ئەزانی بەڕێزت دکتۆر خاتوونێکە ئازارێکی بۆ دروست ئەبێ گەنجیشە لە چ کاتێکا لێی بترسێ لێی بترسێ مەبەستمە بە جدی وەریگرێ سەردانی پزیشکی بۆ بکات لە چ کاتێکا لانەیە لێی بێخەم بێ بڵێ ئاساییە چۆن لە بەشەکانی تری جەستەشمە ڕوو ئەیا ئازار ئاوا سەیری بکا. زۆر چاکە ئەزانی چۆنە وەکو خۆت وتت پێویست بە ترسان ناکات ئەبێ وریا بیت مەسەن تۆ یەک جار ئازاری مەمکت بۆ هات دوای ئەوە هیچ کەت بۆت نهاتەوە خۆت پشکنین بۆ خۆت کرد نە گرێی تیا بوو نە گۆی مەمکت شکلی گۆڕا بوو نە خوێن یان شت لە گۆی مەمکت ئەهات گۆڕانکاری لە مەمکانە و بەس ئازارەکە بوو ئەو جارێکی بڕۆیشت ئەوە کێشە نییە بەڵام ئەم گەر ئەم ئازارە هەر دووبارە بۆ هەر هات و دوایی مەسەن گرێی لەگەڵا بوو گۆی مەمک چووە ژوورەوە دەردا و خوێن لە گۆی مەمکات شکڵ و شێوە و حەجمی مەمک گۆڕا و نیشانەی تریش هەبوو ئەو کاتە پێویستی بە پشکنینە اینجا وەکو باسم کرد ئێمە مەمۆگرام لە سەروی چل ساڵیەوە ئەکەین ئێستا مەجموعەیە لە سەروی سی ساڵیەوەش بۆیان ئەکەین مەسەلەن گرێیەکی هەبێت جێگەی مەترسی بێت جێگەی پشکنین بێت مەسەلەن هەندێک جار ئیلتیهابێکی زۆرە مەسەلەن پێڵێن idiopathic granulomatous mastitis نازانم بە کوردیەکەی چی پێڵێن ئەو ئیلتیهابە ئیلتیهابێکی موزمینە ئەبێ مەسەلەن ئێمە مەمۆگرامیان ئەکەین سۆنەریان بۆ دەکەین هەندێک جارە چین MRI شیان بۆ ئەکەین بۆ ئەوەی بزانین بە وردی چکە MRI ش لە مەمکە ئێستا دەورێکی زۆر گرنگی هەیە و زۆر یارمەتیماندا لە تەشخیص ئێمە ئەڵێین ترسی ناوێ هەستت بە شتێکرد سەردانی دکتۆری تایبەتمان بکە بۆ خۆ ئەگەرەوە شتێکی بێزەرەر بێ و بێ کێشە بێت، لە کۆتاییدا تۆ دڵنەوایی دەدرێتەوە، دڵنیایی دەدرێتەوە و ئەچیتەوە ماڵی خۆی عیلاجت بۆ ئەکرێ، وانیە چارەسەرت بۆ ئەکرێ. خۆ ئەگەر خوا نەخواستە، خوا نەخواستە شێرپەنجە بوو، ئێمە ئەڵێین شێرپەنجە ئەمڕۆ تەشخیس و دەستنیشان بکرێ موهیمترە لەوەی کە دوای دوو ساڵی تر کە چووە قۆناغێکی پێشکەوتووتر و قۆناغێکی قورستر کە ئەرکی نەخۆشەکە و وەزعی نەخۆشەکە و ئەرکی ئێمەش قورسترەکە. زوو دەستنیشانکردنی مەمک زۆر شێرپەنجەی مەمک زۆر سوودی زیاترە لەوەی کە بە درەنگ تەشخیسی بکەین. ئەگەر بتانەوێت کاتیشەبی بۆتی باسەکەم بە کورتی بۆ سوودی هەیە. ئێمە ئەگەر شێرپەنجەی مەمک لە قۆناغی یەکەما بگرین، گرێیەکی سانتیم و نیوی بێت نەچووبیتە ژێر باڵی، پاش هەموو پشکنینەکان کە تەواو بوو، ئەتوانین هەر گرێکە بە تەنیا و دەوروبەری لابەین، بمباڵێکی دوو سێ غودە دەربێنین بۆ فەحس، ئەینێرین ئێمە، ئەوەی من ئەیکەم لە کاتی عەمەلیاتیشا هەر فەحسەکە ئەکەم، ئەڵێم بزانم وەرەمی تیایە یان تیا نییە، ئەگەر تیای نەبوو برینێکی بچووک لە سنگی، برینێکی بچووک لە ژێر باڵی دایەخەینەوە، نەتەقەڵی تیایە و جوانکاریش تیا ئەکرێ و دائەخرێتەوە، ئەو پەڕی ڕۆژی پاشی ئەچێتە ماڵەوە. ئینجا زۆربەی کات ئەوە وا ئەکات شێوە و شکڵی مەمکی نەگۆڕێت، لە ڕووی دەروونییەوە، لە ڕووی جەستەییەوە ئارام بێت، هەروەها ئەگەری. ئەو ئەگەری کەمبوونەوەی وەرگرتنی چارەسەری کیمیاوی کەمتر ئەکاتەوە ئەوە لە نێوان دوو کەوانەم دانا چونکە مەرج نییە کە ئەوەت کرد تۆ کیمیاوی وەرنەگری لەوانەیە هەر وەری گریت بەڵام ئەگەرەکەی کەمتر ئەکاتەوە پێنج شەش ڕۆژ تیشک وەرەگری تیشکی درێژخایەنت ناوێ حەبێکی هۆرمۆنی وەرەگری و نەجات دەبێ خۆ ئەگەر نەخۆشێکمان هەبێ لە قۆناغی بۆ نمونە چوار هات باش نییە قۆناغی چوار ینی بڵاو بۆ تۆ لەشی ئەو کاتە من چی لێ بکەم ئەوە شێرپەنجەی مەمکی بوو چارەسەرم کرد ئەی چی بکەم لەو شێرپەنجەی لە ئێسقانیەتی ئەی ئەوەی لە جگەریەتی ئەی ئەوەی چۆتە سنگی لەبەر بڵاوبوونەوەی شێرپەنجەی مەمکەکەیە بەڵێ ئەوەیە کە بڵاو بێتەوە ئێمە بڵاوبوونەکە بە دەرمانە بێ کۆنتترۆلی بکەین بەڵام یەکجاری ناتوانین چارەسەری بکەین بۆیە ئەو جیاوازی دوای تێچووی سەرفی ئەو چارەسەرە لە قۆناغەکانی سەرەتایە زۆر زۆر کەمترە لەوەی کە لە قۆناغەکانی کۆتاییە قۆناغی چوار تێچووەکەی هەر لە ژمار نایەت ئەوانە هەر هەمووی زۆر گرنگن بۆیە ئەڵێم مەسەلەن پشکنینی پێشوەختە پشکنینی بەردەوام کارێکی گرنگە بۆ بەرژەوەندی خانم نەک بۆ بەرژەوەندی دکتۆر یان بەرژەوەندی دەزگای تەندروستی بۆ کەسی نەخۆشەکە. کەواتە دکتۆر نەریمان هەموو ئازارێک، هەموو گرێیەک، هەموو نیشانەیەک ئەگەر هەبوو باشترە سەردانی پزیشک بکرێت بۆ پشکنین وانیە؟ زۆربەی زۆریان بەڵێ. ماعەدای ئەوەی وتم ئەگەر جارێک یەک جار ئازارت لە مەمکدا بوو ئەوە هات و ڕۆیشت و دکتۆر ئەو کەسانەی وەکو دوا پرسیاری من ئەگەر بە وردیش عەزیەت کێشی وەڵاممان بەیتەوە کەسانەی fibrocystic یان هەیە واتە کیستی ورد ورد ئەمان هەیانە زۆر جار پێیان ئەڵێن تەنیا پێویستەکە متابعەی پزیشکت هەبێ ئیتر بۆ نمونە دەرمانت ناتوان بەڵام ئەمان زۆر جار هەر ئازاریان هەیە ئەترسن ئەم ئازارە هەبوو بە بەردەوامی گرفت نییە نیشانەیەکی مەترسیدار نییە؟ ئەزانی چۆنە تۆ زۆربەی ئازارەکان کە دێنە لای ئێمە کە پشکنینیان بۆ کەی دەرەچێن هیچ نییە یاخود ئەو fibrocystic change ەیە کیس و ڕیشاڵیان هەیە لە مەمکیان ئێمە کە دڵنەواییانە دەینەوە ئەمە سەدا هەفتای نەخۆشەکان قەناعەت پێ دێنن و ئارام ئەبنەوە و. کاتە لایەنی دەروونی زۆر دەورە بینە دکتۆر. یەک لە کێشەکانی شێرپەنجەی مەمک لایەنی دەروونیە ئیتر ئارامن و هیچیان ناوێت. بەڵام هەندێکیان هەر ئازارەکەی ئەمێنێ با با من مەوزوعێکی کە باس کەم بابەتی کە لەسەر بابەتە کاری دەروونی چۆن گرنگە زۆر لە ئافرەتان کە ئێمەیان بینین لە ڕاستیدا کەسێک لە دەوروبەریان تووشی شێرپەنجەی مەمک دێت تووشی دڵە ڕاوکێ دەڵێن ئەڵێن ئەی من لەوانەیە منیش هەم بێت ئیتر ئەوە دێن پشکنینەکەن و ئازاریانە بێت بەشێکی کە لە ژیانیانا تووشی گرفت و کێشە ئەبن مەسەلەن لەگە لەگەڵ هاوسەرە لەگە مناڵەکانیەتی لەگە کەس و کاریەتی لە شوێنی کاریەتی ئەوانە هەموو شتێک هەیە پێڵێن psychosomatic لە حاڵەتی دەروونیەوە کارەکاتە سەر لەشی بۆ بەو جۆرە دێن ئێمە وەکو بڵێ ئامۆژگاریان دەکەین کە ئەو بابەتانەش چارەسەر بکەن لەوانەیە ئازارەکەی نەمینێ ئەوەی fibrous change ەکەش هەر وایە ئەگەر هەر سوودی نەبوو هەندێ حەبوو دەرمان و هەندێک جار مەڵحەم بەکارێنی مەڵحەمێک بۆ ئازار و ئاوسانی مەمک کەمەکاتەوە ئەوانە هەموو ئەگەرن و ئەتوانین بیکەین بەڵام لە کۆتاییە یەک شتەیە بوونی ئازار ترسێکی گەورە نییە مەترسە ئەگەر بەردەوام بوو پشکنین بۆ خۆت بکە ئازار وەکو بیرکردنەوەی ئێمە وەکو تێگەیشتنی ئێمە نیشانەیەکی زۆر زەق و گەورەی شێرپەنجەی مەمک نییە ئەوە ئافرەتە بێ بیزانێت. دکتۆر کەسی وا هەیە ئازارەکەی هەیە ماڵی ئاوان بێت لە ڕووی نایێ یان بۆ نمونە هەر ئەڵێ مەشغوڵم فریا ناکەوم کاتە باشترین کارەوەیە سەردانی پزیشکێکی بۆ بکە خەیاڵی خۆی ئاسوودە ئەکا، ئەگەر خوا نەخواستە گرفتێکیش بێ بە دەرمانێکی زۆر زۆر بچووک یان هەندێک ڕێنمای چارەسەرێکە. ئەوە زۆر ڕاستە چونکە مەسەلەکە هەر ئەوە نییە مەسەلەن کاتم نییە لە ڕووهاتنیش نییە ڕووهاتنیش کەمە بەڵام زۆربەی کات ترسە لە شێرپەنجە ئەڵێ نەوەک شێرپەنجەم هەبێ و تەشخیس و دەستنیشانم بکەم بە شێرپەنجە ئەو کاتە من چی بکەم؟ ئەڵێی ئەو نەچێت ئەمیش بێدەنگ ئەبێت نازانێ ئەو نەچێ ئەم زیاتر زاڵ ئەبێت سپاست دەکەم دەستەکانت خۆش بێت دکتۆر دکتۆر نەریمان محمد پسپۆڕی نەخۆشیەکان و نەشتەرگەری مەمک زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس بۆ ئێوەش دەستەکانت خۆش سپاس بۆ بینەرانیشتان.